والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ئازیزان و خۆشەویستان، لە شەوێکی تری جومعەی موبارەکە، شەوی زکر و سڵاوات و مەدح و ستایشی پێغەمبەری نازدار، سەڵات و سەلامی لەسەر بێ، خوای گەورە کۆڕ و مەجلیسمان لێ پیرۆز کا، ئاوا کۆمان کات و ڕەحمەت حەزرەتی ڕەسوولی ئەکرەمە صلی الله علیه وسلم. لە باسی سیرەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، کتێبە نازارە و جوانەکەی جەنابی مامۆستای مدەڕیس، الوردة العنبرية في سيرة حضرة خير البرية، لە باسی فەتحی مەکە بووین و خاڵە گرنگەکانی گوڵبژێرمان کرد و ئێستا باسی ئەو موعجیزانە ئەکەین کەوا لە فەتحی مەکە ڕوویاندا. ڕزگارکردنی مەکە هەر لە سەرەتاوە هەمووی موعجیزەی پێغەمبەر بوو صلی الله علیه وسلم، بەڵام کۆمەڵێ موعجیزەی دیاری کە بەڕاستی مایەی تەقوێ ئیمانە، یەکێک لەوانە هەر لە سەرەتاوە خوای تەبارەک و تەعالا ئەمرەکەی پێغەمبەری خوای بە نهێنی هێشتۆ. ئەهلی مەکە و ساداتی قوڕەیش و قوڕەیش کافر نەیانەزانی پێغەمبەر خەریکی چییە صلی الله علیه وسلم. سەنادیدی قوڕەیش ئەبو سوفیانیان نارد، معلومی هەموو لایەکمان ئاماژەمان پێکرد، ئێستەیش نەیزانی ئەبو سوفیان کە سەقری قوڕەیش بوو بەو هەموو سیاسەتمەداری خۆیەوە پیاوێکی عاقڵ و ژیر بوو، لێزان بوو، بەڵام هەستی نەئەکرد پێغەمبەر خەریکی چییە صلی الله علیه وسلم. ئەوە بۆ بەدەستی بەتاڵ گەڕاوە. بەڵام حاتەبی کوڕی ئەبی بەلتەعە وتمان نامەیەکی نووسی بە سڕی بگاتە دەستی سەنادیدی قوڕەیش و گەورە و پیاوانی قوڕەیش بۆ ئەوەی کەوا ئاگادارن کە پێغەمبەر نیازی چی هەیە. خۆ حاتەبی نەیەزانی، بەڵام هەر نها لە خوێندنەوەی خۆیەوە تی لەوە چی پێغەمبەری خوا نیازی هجومی هەبێت، هێرشی هەبێ بەسەریان. بەڵام یەکێک لەو موعجیزە گەورانە ئەو پێغەمبەر نامەکەی کەشف کرد. ئاماژەمان پێ کرد کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حەزرەتی عەلی و حەزرەتی بیلال و چەند سەحابەیەکی نار فەرمی فڵانە ئافرەت لە فڵانە شوێنە بڕن بیگرن، نامەیەکی پێ مێڵ بیبە. نامەکەشی حاتەبی ئەبی بەلتەع بوو. ئەمە موعجیزەیەکی پێغەمبەری خوا بوو، ئەمە کەس بەمەی نەزانی بوو، حاتەب بەینی خۆی و خوا نووسی بووی. وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى. خوای تبارک وتعالی تەسکیەی هەموو ئەندامەکانی پێغەمبەری خوا ئەکات، تەسکیەی عەقڵی، تەسکیەی چاوی، تەسکیەی دڵی، تەسکیەی عیلمی. عیلمی پێغەمبەری خوا هیچ دانیشگایەکە هیچ. علمه شدید القوى، ذاتی اللهە، بە جبریلا تەعلیمی کردووە، تربیەی داوە. ئەمە یەکێک لەو موعجیزانە کە پێغەمبەری خوا چۆن زانی ئەمە خوا فێری کردووە. ئەمە عیلمی غەیبە کە خوای تەبارەک وتەعالی لە قورئانا فەرمێت فلا يظهر على غيب أحدا إلا من ارتضى من رسول. هیچ کەسێ غەیب نازانێ، بەڵێ هیچ کەس غەیب نازانێ، بەڵام خوا جای کردو ئیلا ئیستیسنایە. ئەوەی یەک مسقاڵە زەڕە خوێنەواری هەبێ لە زبانەوانی عەرەبیە ئەزانێ ئیستیسنا یعنی چی، یعنی جیاکردنەوەی حوکمی ما بعد ئیلا لە ما قبل ئیلا، پێشی ئیلا. یعنی ئەو حوکم و بڕیارە کە بۆ پێشی ئاداتی ئیلا هەیە بۆ دواکەی نییە، بۆ دوا هەیە بۆ پێش نییە، یعنی دوا جیا ئەکاتەوە لە پێش. کەس غەیب نازانێ جگە لە زادی خوای تەبارەک وتەعالی، بەڵام ئیلا من ارتضى من رسول، کەسانێکەیە ڕەسول بە عام فەرمێت، نەک فەرمێت بەڵێ تەنها حەزرەتی محەممەد، ئیلا ئەوانەی کەوا ڕەسول و نوێنەری خوا کە هەموو پێغەمبەران ئەگرێتەوە، خصوصا سەروی هەمویان حەزرەتی ڕەسولی ئەکرەم سەڵات و سەلامی لەسەر بێت، ئینجا ئەولیا و نوقەبا و نوجەبا ئەگرێتەوە. ئەمانە ئیلهامیان هەیە، خوا پێیان ئەڵێت، خوا پێیانە فەرمێت. جا پێغەمبەری خوا ئەمە جزئێکی کەمە لە عیلمی زانینی عیلمی غەیبی پێغەمبەری خوا کە خوا فێری کردووە. چۆن پێغەمبەری خوا زانیم ئافرەتە ئەم نامەی پێیە، خوا فێری کرد. یەکێتر لەو موعجیزانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. هەر موعجیزەی کەشفکردن، زانین لەبارەی نهێنیەکانەوە، خەبەردانی ئەنسار. ئەنسار لە دڵیانە لە بینی خۆیانە تەبعەن ورتە ورتێکیان دەست پێ کرد، تۆ بڵێ پێغەمبەری خوا ئەم پیاوە خەڵکی ئەم شارەیە و بەخوا هەرچی سەیرەکەن ئارەزووی ئەم شارە بۆتە و نایاتەوە بەناو ئێمەوە، کاتی خۆشی وەعدێکی بە ئێمە داوە و هەرچی سەیری ئەم ئەو بەڵام بۆ شوێ پێغەمبەرەکەی صلی الله علیه وسلم هەرچی سەیرەکەین باوەڕ ناکەن بێتەوە بەناو ئێمە. ئەمە لە بەینی خۆیانە. پێغەمبەری خوا زۆر دوور ڕاوەستا بوو. هاو بەقزمان فەرمووی ئەوە ئەڵێن چی؟ من وەعدم بە ئێوە داوە لە ناو ئێوە بژیم، لە ناو ئێوە بمرم، وەفات کەم. ئیتر ئەو مەسەلە داخەن و وازی لێ بێنن. صدقت یا رسول الله. چۆن زانی؟ علمه شدید القوە. ئینجا ئازیزان و خۆشەویستان، ئەبو سوفیان خۆ لە فەتحی مەکە، مەکە ڕزگاری بوو، مسلمان بوو، ئیمانی هێنا. ئیتر ئایا بە زۆر بێ، بە زەخت بێ، ترسا بێ، ئیمانی هێنا، بەڵام ئیمانی جێگر نەبوو بوو، هەر ئینێکی تیا مابوو، شتێکی تیا مابوو. لە خەیاڵی خۆیان داڵغەی خۆی، یاخود داڵغە زۆر مهمە. ئێستا من داڵغەی تۆ کەشف بکەم یا تۆ داڵغەی من کەشف بکەیت، یا ئەوەی کە لە دڵما بزانی. ئەبو سوفیان داڵغەی لێدا، وتی ئەو بۆ هێرشێک هێزێک کۆ نەکەم و ئا لێرەوە بڕۆم و ئاوا هجوم کەمە سەر محەممەد و لە ناوی بەرم، تەواو هەمووی قوڕەی نەجاتی بێ، هەموو عالەم نەجاتی بێ، کە من ئەم پیاوە بکوژم تا عالەم نەجاتی بێ. پێغەمبەری خوا فەرمی ئەبو سوفیان ئەوە بکەی خوا سەر شۆڕەکە، خوا سەر شۆڕتەکە نەخەڵەتا شتی وا بکەی سوکە بی. اینجا بڵێ ئەستەغفر الله، داوای لێخبوون لە خوا بکە. وتی ئەشهەد ئەن لا ئیلاهە ئیلا اللە وەئەنەکە ڕەسول اللە واللە یا ڕەسول اللە صدقت فیما قلت. ئەی پێغەمبەری خوا واللهی ئەوەی کە فەرمووت ڕاستە، من بە خەیاڵم خەیاڵم کرد، حتا ئێستا ئیمانم تەواو نەوە، بەڵام لەم دەقە ئیتر ئەزانم تۆ پێغەمبەری خوای بە حەق. هێشتا سابت نەبوو، هێشتا سابت نەبوو. سوفیان هاتەوە ماڵ لەگەڵ خێزانەکەیا دانیشت و هند، هندی کچی عوتبە، هندی بکوژی ئیمامی حەمزە، حەزرەتی حەمزە، بەڵام هند کە ئیمانیەنا شێرەژنانە ئیمانیانە بەڕاستی تەواو، ئیتر هیچی لە دڵا نێڵا. بەڵام ئەبو سوفیان هەتیا مابوو. سەحابەکان خەریکی زکر و ئەڵڵاهو ئەکبەر و دەنگیان هاتە تەبعەن ماڵەکانی قوڕەیش. ئیسەیش کۆمەڵە کەسانێک ئەمن ئێمە زۆر جاران بزوتنەوەی وەهابیەت بەڕاستی گەورەترین زەربەیان لە عالەمی ئیسلامی داوە، گەورەترین زەربە، یعنی کارێکیان کردو مسلمانان ساردەوە لە عیبادات. بۆ نمونە لەم 15 شەعبانە بە خەڵکی ئەدەن نەخەڵەتای بە ڕۆژوو بی. بۆ بە ڕۆژوو نەبم؟ وەڵا بیدعەتە کاکە. 15 شەعبان هیچی تیا نەبێ، هیچی تیا نەبێ، یەکێکە لە ئەیام البیض، پانزەهەم ڕۆژی ئەیام البیضە. ئیتر تۆ گوناح خەڵسارکەیتەوە. 13 و 14 و 15 پێغەمبەر لە هەموو مانگا بە ڕۆژوو بن. هەر کەسێ بە ڕۆژوو بێ ئەوە ئیتر بەڕاستی هەموو مانگێک سێ ڕۆژ تیا بە ڕۆژوو بێ لە ئەیام البیض، ئەیام السەوادا، ئەوە تۆ خێری ساڵ عیبادەت هەیە. ئەی تخوا گوناح نیە تۆ قسار کەیتەوە؟ ئەمانە مەناع للخیرن. جا مەبەستم چییە لێرە؟ سەحابەکانی پێغەمبەری خوا بە دەنگی بەس بە جەماعی الله ئەکبەر، الله ئەکبەر، الله ئەکبەر، لا إله إلا الله، لا إله إلا الله، بەم شێوازە. چۆن ئێمە بەیانیان یا مەسەلەی لە کاتەکانی ترا کۆڕی زکرە بەسین و بە یەک دەنگ و بە یەک سەدا و بە وەحدەت ئەڵێن لا إله إلا الله، سەحابەی ئاوا دەنگیان بەرزەکردەوە. ئەبو سوفیان و گەمە پێی ناڕەحەت بوو بێت، بە ژنەکەوی تۆ بڵێ ئەمانە ڕاستکەن، ئەمانە سەرکەون، ئەمانە. یعنی ئەبو سوفیان حتا ئەو دەقەیش سابت نەبوو. تۆ بڵێ ئەمە لە خواوە بێ، تۆ بڵێ ئەم پەیامە ڕاست بێ، تۆ بڵێ ئەم دەنگە دەنگە چی؟ من خەمان خەریکی چین؟ وەکو سەوە هابەکانی ئەمڕۆ کۆمەڵە خەریکی زکر بن، پیانەوە دەنگە دەنگەمان خەریکی چین؟ دانێکیان نعوذ بالله گوێم لە ڤیدیۆیەکی بەڵەشی ئەوانەی کە زگری خوا ئەڵێن اللە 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 نعوذ بالله ئەڵێ تشبیهەکە بە چیوە؟ من تشبه من وصف الله بوصف الإنسان فقد كفر. ئەوەی کە وەصفی خوا بکا بە وەصفی ئینسانی کافر ئەبێ. ئەڵێ ئەو کەسەی کە زکری خوا ئەڵێ اللە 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 وەکە وایە تۆ ناو کەریمە بەڵێن کەریم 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 ئەبێت تۆ چۆن تووڕە نەبی ئەبێ خوا چۆن تووڕە نەبێ نعوذ بالله. یعنی کابرا ئەڵێ ئەڵڵا ئەڵڵا چونکە عەوامە نازانێ ئەوە چەند نەسی ئاەتی لەسەرە قل الله بڵێ الله واذكر اسم ربك واذكر اسم ربك اسمی خوا چییە؟ اللە ئیسمی خوا نییە؟ اللە مستجمعی صیفاتی کەمالەیە، ئیسمێکە هەموو معنای ئیسمەکانی لەخۆ گرتووە. بۆیە هەندێک من ئیسمی ئەعظەمە، ئەوانەی کە زگری خواکەن ئەڵێن اللە اللە اللە، ئەوە یعنی ئەم اللە مبتدایە و لە ڕووی قواعدی عەرەبیوە حەسبی مضافی لێکراوە، یعنی اللە شاهدی، اللە ناظری، اللە معینی، اللە ناصری، اللە یعنی هادی. ئەم زکرە مەبەستمە سەحابەی پێغەمبەری خوا زکرانەیە کە ئەبو سوفیان تۆ بڵێ ئەمە لە خواوە بێ وەکو ئەمانە ئێستا ئەمە ڕێک تەبیعەتی ئەوانیان هەیە ڕقیان لە خەڵک زگری خوا بکە هادی خوا بکە کە زکر مایەی ئیطمینالی قەلبە، مایەی تەنویری دڵە، مایەی سەربەرزی ئینسانە، مایەی ئاسوودەی ڕوحە. ئەلا بذکر الله تطمئن القلوب. بۆ بەیانی ئەبو سوفیان هاتە تەمان ئەمەی وت لەگەڵ ژنەکە، بۆ بەیانی دیسان هات و خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئەبو سوفیان پێغەمبەری خوا ڕووی تێکرد فەرمی ئەبو سوفیان ئەمشەو چیتە چی و باسەکە لەگەڵ ژنەکەتا؟ ژنەکە لە خۆ عاقڵترە، ژنەکەت لە خۆ ژیرترە، دە بەسە واز بێنە. ژنەکەت ئەڵێ لە خواوەیە، ئیمانێکی باشی بۆ دروست بووە. وتی ئەشهەد ئەن لا ئیلاهە ئیلا اللە و ئەنەکە رەسوڵ اللە. ئێستا بە حەق ئەزانم تۆ پێغەمبەری خوای. ئەم کابرا تازە بوو بە سەحابەی پێغەمبەری خوا، کە بوو بە سەحابە ئێمە ناتوانین هیچ شتێک بێئەدەبی بەرامبەری بکەین. بەڵام دوای ئەم هەموو معجیزە گەورە ئەوسا دانی بە پێغەمبەرایەتی پێغەمبەرانە صلی الله علیه وسلم. یەکێتر لە معجزەکانی ئەمان هەمووی تەبعەن لە فەتحی مەکە ڕوویدا، ڕزگارکردنی مەکە. پێنجەم لەو معجزانەی مەسەلە فەتحی مەکە و ڕزگارکردنی مەکە فضالەی کوڕی عومەیر. فضالە ئەوەندە ڕقی لە پێغەمبەر بوو صلی الله علیه وسلم، ئەوەندە ڕقی لە پێغەمبەر بوو صلی الله علیه وسلم، خنجەرێکی ژەهراوی کردبوو، هەرچی کردبێ لە نوێژا بێ لە تەوافا بێ بیدا لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. لە کاتی تەوافا پێغەمبەر تەوافێ کرد، فزالەیش تەوافێ کرد، جا زگری خواشێ کرد. پێغەمبەری خوا سەیرێکی کرد، سەرنجێکی دا، خوا ئاگادارێکە، سەرنجێکی دا فەرمی فزالە خەیاڵ بیر لە چیەکەیتەوە؟ وتی قوربان زگری خواکەم. پێغەمبەری خوا فەرمی بڵێ ئەستەغفر الله، ئەوەی لە دڵتا دەریکە، وەرە پێش وەرە پێش. باین کرد لە پێشەوە، دەستی ماری خستە سەر دڵی. ئەو حیقدە کە فزالە بووی بەرامبەر پێغەمبەر بوو بە محەبەت. فزالە خۆی باسەکە ئەڵێ واللهی یا رسول الله تا ئەو دەقەیش ئامادە بووم بتکوژم، بتکوژم، ئەو خنجەرێک مێنا بتکوژم. ئەو خەیاڵەی منت کەشف کرد، ئەو دەسە مبارەکە خستە سەر دڵم، لە دوای ئەو دەسەی جەنابت ڕق و قینەم بەرامبەر بە تۆ بوو بە محەبەت و فیداکاری و خۆشەویستی و قوربانی بۆ تۆ. ئەمە تەوەجوهە، ئەمە تەزکیە کە خوا بە پێغەمبەری خوا ئافەرمێت صلی الله علیه وسلم ويعلمكم ويعلمهم ويعلمهم الكتاب ويزكيهم یا ويعلمهم ويزكيهم. بەهەرحاڵ خوای تبارک وتعالی ئەم پێغەمبەرەی ناردووە تەعلیمی کتابیان کە تەعلیمی حیکمەتیان کە سوننەتی پێغەمبەری خوایە، ئینجا چیتان ويزكيهم ويزكيهم جایە لە تەعلیم و فێرکردن، جایە لە پەروەردە، جایە لە مەسئلەی حیکمەت و سوننەتی خۆی. ئەی تەزکیە چییە؟ تەسکی ئەوەیە خوا ئەم دەسەڵاتەی بە پێغەمبەر داوە صلی الله علیه وسلم. جاری واوە بە نیگایەک ئاوا سەری سەحابەی کردووە، ئەوەی کە لە دڵیا بووە لە بێ ئیمانی، لە خەیاڵاتی خراپ، هەر هەمووی داماڵیوە. ئەمە تەسکیە، ئەمە تەوەجوهە. یا دەستی مارەتە سەر دڵی، ئەم دڵە لە ڕقەوە بۆتە محەبەت، خۆشەویستی. جا ئەوانەیش کەوا جێگەداری پێغەمبەرانن، بە تایبەت حەزرەتی محەممەد المستەفا صلی الله علیه و لە ئەولیا و پیاوچاکان و ئەوانەی کە ئەولیان و مرشدی حەقن، ئا لەو منطلقەوە خوا ئەو دەسەڵاتێکە بە پێغەمبەری خوا داوە، بەوانیش ئێدا ئەوانە توان تەوەجوه بکەن، ئەوانە توانن مەسەلە ئەو تەسکیە و تەسفیە بکەن. چەندین نمونەی واقعی هەیە کە لە ئەولیایانی کومەل و کیبار ئەگەڕێننەوە. کابرایەک بوو هاتە خزمەتی شێخی بیارە، حەزرەتی شا عوسمانی بیارە قدس الله روحه، خوای گەورە دەرەجەی عالی کە، یەکێک بوو لەوانەی کەوا بەڕاستی نائیبی حەقی پێغەمبەر بوو بە شاهیدی عولەما. ئەفەرمێ وتی قوربان زۆر حەزم لە زینا، تەمەن ئەمشە بۆ پێغەمبەری خوا وارید بووە، فەرمی حەزم لە زینایە، حەز دەکەم یعنی ها شەهوەت باز بوو، بەهەرحاڵ چارەسەری خۆم ناکەم. ئەفەرمێت دەستی خستە سەر دڵی، ئەوەی کەوا ئەڵێ پیاواتیە بم پیاوە نەما، ئەوەی کەوا ئیتر حەز و ئارەزوو نەفسە بۆ ئەو شتە بوو نەما، لەوەوە بوو بەچی؟ بە محەبەتی خوا و پێغەمبەری خوا و ئەولیا و دۆستان و قورئان و زکر و یادی خوا. ئەمە کەراماتە بۆ ئەولیا، کەراماتە بۆ پێغەمبەر، معجزەیە. جا ئازیزان و خۆشەویستان، ئەم کەراماتانە، ئەم معجزانە لە فەتحی مەکە ڕوویا بۆ پێغەمبەری نازدارمان سەڵات و سەلامی لەسەر بێ. خوای گەورە لە هەموو لایەکمان خۆش بێ، لە هەموو لایەکمان ڕازی بێ. یا ربی خوای بەخاتی و پێغەمبەر نازدارە لە گوناه و تاوانی خۆمان و باوک و دایکمان خۆش بە، عاقبەتمان بەخێر بگێڕە. یا ربی خوای ئەم پێغەمبەرەمان لێ عاجز نەکەی. یا ربی خوای لەم پێغەمبەرە جێمان کەیتەوە صلی الله علیه وسلم. یا ربی خوای ئەم پێغەمبەرە نازدارە صلی الله علیه وسلم، خوایە بەرەکات و ڕەحمەت و سەڵات و سەلامی خۆت بە بەردەوامی بڕژێنە بەسەریا. یا ربی خوایە گیان لە دوعای خێری خۆی بێبەشمان نەکا، ناوی خۆمان و باوک و دایکمان لەو دەفتەرەی خۆیان تۆمار کە کەوا دایناوە، ناوی ئەوانە ئەنووسێت سڵاواتی لەسەر لێدەن. خۆیان ناوی خۆمان و باوک و دایکمان لەوانە تۆمار. یا ربی خوایە عاقبەتمان بەخێر بگێڕی. یا ربی خوایە سەربەرزمان کەی. یا ربی خوایە گیان سەبات و بەردەوامیمان پێ بەخشی. یا ربی خوایە عاقبەت شەڕمان نەکەی، عاقبەت خێرمان کەی. خوایە ئیسلاحی حاڵی خۆمان و خانەوادە و ماڵ و منداڵمان بکەی. یا ربی خوایە ئەوانەی داوای دوعای خێریان لێ کردوین، ئەگەر منداڵیان نیە منداڵی ساڵحیان بەرێ، هەیان و ساڵ نیە خوایە بۆیان ساڵە خێر، هەیانە و نەخۆشە خوایە شیفایان بە، داوای شیفایان کردو خوایە شیفای ئێمەش و تەواوی نەخۆشی موسڵمانان و شیفای ئەوانیش بەی. یا ربی خوایە گیان مشکیلە و گیر و گرفتیان هەیە، یا ربی خوایە گیان بۆیان حەل بفەرمی، مەشاکیلی هەموو لایەکمان حەل بفەرمی. یا ربی خوایە بە ئیمان و بمان ژیانەوە بمان بەرەوە زیندوومان کەرەوە. یا ربی خوایە لە ڕۆژی قیامەتشا ئەم پێغەمبەرە نازدارە صلی الله علیه وسلم بانگمان بکا و دەرمان نەکا، بەو دەستە موبارەکانەی خۆی ئاوی کەوسەرمان باتێ، لە توینێتی و نەگبەتی دنیا و قیامەت ڕزگارمان بێ. یا ربی خوا لەبەر خاتری و پێغەمبەرە سەڵات و سەلامی لەسەر بێ. یا ربی خوایە گیان خۆمان و ماڵ و مناڵمان سەربەرز کەی، بە عیزەت کەی، دوور لە بەڵا و با و نەخۆشی و ناخۆشی و قەرزاری و فەقیری و هەژاریمان کەی. یا ربی خوایە لە هەژاری و فەقیری و ناڕەحەتی و برسیەتی پارێزراومان کەی. خوایە وڵاتمان پارێزراو کەی، کانی و کارێزمان بۆ بتەقێنە، وڵاتمان لە قاتی و گرانی لادە. ئەوەی دۆستمانە دۆستی بی، ئەوەی دوژمنمانە خوایە ئەگەر شیاوی هیدایەتە خوایە هیدایەتی بەی، ئەگەر شیاوی هیدایەت نیە خوایە لێت ئەپاڕێینەوە لە کۆڵمانی کەیتەوە. یا ربی خوایە گیان بە ئیمان و ئیسلام و سیحەت و عافیەتەوە بمانگەیەنە بە مانگی ڕەمەزانی پیرۆز، مانگی شەعبانیشمان لێ مبارەک کەی. آمین آمین. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين.